بەبێ ئەوەی بزانێت زارێ ئەم سێ مادەیە چییە لەوێ بەکاردێ، ئایا مەسموحە لە بازاڕەکانە ڕێگە پێدراوە لە کۆمپانیاکان کە ئیهێنن ئێمە پشکنینیان بۆ کەین ئەمانە بە ڕێگایەکی قاچاخا هاتوون یاخود بە ڕێگایەکی ڕەسمیا هاتوون هەر سێ مادەکەی کە ئەو لە گرتە ڤیدیۆیەکە پیشانیەدا. بەڵێ ئەو مادانە چین؟ یەکیشیانی هیوماکسە، هیوماکس لە لە پاشەڕۆی زیندەوەرانەوە دروست دەکرێ. هەندێک مادەی تری وەکو کاربۆن و ئەوە ئەمینۆ ئەکسیدی بۆ زیاد دەکرێ. ئەمە شتێکە لە زۆربەی لە خاچێکا بەکاردێت کە کلسی زۆر بێ، واتە مەسموحە و ڕێگەی باشە کار پێدراوە. ناکاتە. چۆن سەیدەلی هەیە بۆ ئینسان داو دەرمان هەیە بە هەمان شێوە بڕۆنە بازاڕەکان و داو دەرمانی کشتوکاڵی زۆرە. بەڵێ. داو دەرمانی کشتوکاڵی ڕێگە پێدراو ئەوانەی کە وا مسەجەلن لە عێراقا ئەوانە ئێمە ئەوانە ڕێگە پێدین ئەوانە هێندرێتە ناوە بە ئاشکرا یانی ئەبێ بەکار بێندرێ. بەرهەمی دەرمانی دووەمیشیان کالیسیۆمە. بەڵێ. ئەو کالیسیۆمیش بە هەمان شێوە ڕێگە پێدراوە یاخۆ سۆمۆ سۆمۆ پڕۆتینەوە بەکارهێندرێ بۆ گەشەی گەشەی خێرا. بەڵێ. یانی ئەمانە هیچی ئەوانە نین کە وەکو ئەو لەوێ دیعای بۆ کا و بانگەشە بۆ ئێمە کاڵێ بە دواداچوونی بۆ کۆن نەخێر ئەبوو پێشتر باتایە بە ئێمەی بوتایە ئەم سێ دەرمانە بەکاردێ ئەمەش پێمانەوە هەر سێ دەرمانەکە ئەمە تەرکیبە کیمیاویەکەیەتی و ڕێگە پێدراوە ئەسڵ و ئەساسی نییە بەرهەمی لەو شێوە لای خۆمان بەرهەم نەهاتوو بە هیچ شێوەیەک بگرە بە پێچەوانەوە ناوچەی پێنجوینی ئێمە ئەوەندە بەناوبانگە بەرهەمەکەیان لە ساڵانی پێشوو لە 10 ساڵی پێشوە لە 20 ساڵی پێشوە با بڵێین تەختی هەموو کوردستانی کردو شوتیان ئەیانەوێ بەم شێوەیەک لە شێوەکان بە خەڵکێکی نابەرپرس بیشکێنە بەرهەمەکانیان بەڕاستی پێمە وابێ بۆ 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 نوع ناشکێندرێ. بەڵێ.